Bakan Cem Çakan ma briyar na bag bagat na zangaryan derbar ve neştergeriye ku evru le bajare duhuke el Sulemani hat ekren devakan Cem Çakan ma briyar keremke. بخیر بێن خۆی بەڕاستی گرنگی ئەم جۆرە نەشتەرگری ئەوەیە کە ئەمە ئەوەی ئەو نەخۆشانەی کە تەسیگونەیەکی زۆر زۆرانەیە لە سەمامی ئەیۆرتیە کە ناتوان لە ڕێگای نەشتەرگەری دڵەوە کراوە عیلاجی ئەمە بکرێت ئێمە لە ڕێی زەرعکردنی سەمامەکەوە لە ڕێی ڕانیانەوە چینە ژووری و سەمامەکە یانی ئەوەیە باشەکەوێ کە نەخۆشەکە پێویست بۆ ناکات فەتح سەدری بۆ بکەی خۆی تحمل ناکە لە ئاساسەکە و عملیاتی بکەی فێمە ڕێگای دووەم اختیارەکەین کە ئەوەیە سەمامەکەی بۆ زەرعکەین لە ڕێی شەبەک لە ڕێی ڕانیەوە بەپێ ئەوەی کە سنی بکەینەوە لە دوێنەوە چەند نەخۆشتان کردو ئێستا ئەم نەخۆشیی کە لێرەیە ئەگەر بۆ بینەرەکانی ئێمە ڕاستەوخۆ ببینن لە ئەوەیە کە نەخۆشەکە خەبەریە بێتەوە تەواو کە نەخۆشەکە خەبەری بۆ باشەکەی ئەوەیە پاش سێ ساعتی کاتچووەکە و ئێوارە ساعت دەی شەو یان سبەی بەیانی هەشتی بەیانی نی نۆماڵی نەخۆشەکە ژنەیان پیاو تەمەنی ئەم نەخۆشە ژنە خەڵکی کەلارە تەمەنی 79 ساڵە و لەبەرەوەی مەجموعەی کێشەی زۆر گەورەی هەیە ناتوانێت فەتح سەدری بۆ بکەن لەبەرەوە ئێمە هێنامان ئەم جۆر نەشتەرگەریمان بۆ کرد و تەسەوڕەکەین نەتیجەکەمان زۆر باشە و ئیستفادەی زۆر لێ بکات بۆ کرد چەند ساڵە خەریکی ئامادەکارین بۆ نەشتەرگەری بەڕاستی ئەمە لە نیهایەتی 2014 خۆمان ئامادە کردووە بەداهاجا چوونەتە دەرەوە لە ئەوروپا لە دەرەوە وەرکشۆپمان بینیوە چکە ئەمە پرۆگرامێکی تایبەتە ئەمەوەکو شەبەکە باڵۆن نییە بڵێ خۆم و یەکیش کە ئەمە تیمێکی گەورەت ئەوێ پریپەرشنێوێ خۆ حازرکردنیە وەکو پرۆگرام پرۆگرامێکی زۆر ناڕەحەتا تا حازریکی بەس دەخوا بەزیاب ئێمە زۆربەی زۆریش کێشەکانمان لەجات بوو بەهۆی زروفی سیاسی و ئابووری ئەم وڵاتەوە دواکەوە گینە ئەمە باید دو شانزە بمان کرد هەمیشە بس زەبط ئەوە نازانم بەس ئێمە حکومەتی هەرێم شتەکانی بۆ دابین کردین ەوەش کە ئێستا ئەم تیمی سەرۆکاریەکەین جەنابەت پسوەڕی ئەو نەخۆشیت هیچ تیمێکی بیانیتان لەگەڵ ئێمە تیمێکاتۆ لە ئەڵمانیەوە لەگەڵمانان چکە تۆ هەچ شتێکی تازە ئەکەیت هەچ ئەمەلیاتێکی تازە ئەکەی ئەبێ خەڵک بێ کە پێڵم پرۆکتەر یانی مدەڕیب مدەڕیبە لەگەڵتا ئەو چاودێری شتەکان دەکات چکە ئەگەر وانە بێت ئەو شەریکاتانە سەمام نیان بە تۆ چکە ئەو شەریکاتانە سمعی خۆیان زۆر بەلاوە مهمە لەبەرەوە ئە تۆچ ئیشەکەی هەمووی ڕکۆرد دەکرێت لە ئەوان هەمووی داتا چێت تۆ ناو داتاکانی ئەوە ئەگە بزانێت تۆ سەمامەکانیان باش بەکارنایانی تو ناتوانی نەشتەرگەری مەزبوط بیکەی جایەکە چکە لەسەر سمعی شەریکات لەبەرەوە ئەوانەی کەێن لەگەڵمانە فێریشمان ەکەن و چاودێریشمان حتا دوای ئەوە شەهادە بن بە خەستەخانەکە ئێمە ئەمڕۆمان وەرگرت کە شادەمان وەرگرت خەستەخان سەنتەری دڵ لە سلێمانی بوو بێشێ لەو سەنتەرە جیهانیانەی کە بۆی هەیە لە مۆلا ئەو جۆرە ڤاڤانە خۆیان تەسەوریانە کرد دوای دە نەشتەرگەری ئەو قەرارە بن بەس دوای سێ نەشتەرگەری یەکسە و قەراریان پێوەن کە ئێمە ئەتوانین ئەوی شەبکەین زۆر سپاس بەر لێ بگەڕێ مۆلاتان زانیاریم هەیە لەسەر ئەوەی کە لە 2007 لە جیهانە ئەم جۆرە نەشتەرگەریە ئاکرێ و تێسووی هەر نەخۆشێکیش با بڵێین 40,000 دۆلارە ئەمە ئێستا حکوومەت ئامادەیەکە ئەمە کاتی بەڕێوەچوونی پرۆسەی نەشتەرگەریەکەیە بۆ یەکێک لەو نەخۆشانە کە نەخۆشیەکی نەشتەرگەریەکی گرنگە لە عێراقدا یەکەم جار ئاکرێ و لە نەخۆشخانەی بوژانەوی دڵە لە سلێمانی لەگەڕ مەلاتە بەلەسپاس منوچەکانمە بڕیار